لله ملك السماوات والأرض يخلق ما يشاء. پەروەردەی دەزگای بەری حیکمە هەڵدەستێ بە ئەنجامدانی 800 ئاهەنگ. ئامۆژگاری بۆ خۆم، بۆ هەموو ئینسانێک، بەتایبەتی بۆ گەنجان ژیانی لەگەڵ قورئان بێت. فعلاً قورئان بەهاری دڵانە، فعلاً قورئان نووری دڵانە، باشترین زانست لە دنیا و بۆ توێشەی دواڕۆژ، بۆ بەرەکەتی ماڵ و منداڵ قورئانی پیرۆزە. ئەوەی کەوا هەمنشینی قورئان بوو لەگەڵ قورئان ژیا لە خراپە دوور دەکەوێتەوە. خراپەکاران ناتوانن زۆر دەستی بۆ ببن. بۆیە من داوا لە گەنجان دەکەم هاوتەریب لەگەڵ خوێندنی خۆیان، لەگەڵ پسپۆریەکانی خۆیان، کاتێک لە ژیانی خۆیان بۆ قورئان خوێندن تەرخان بکەن. نابێ گەنج، بەڵکو نابێ مسلمان بگاتە خزمەت خوای گەورە سبحانه و تەعالا، بڵێ ئەی مسلمان لە ڕێگای جبرائیل عەلەیهی سەلاتو و سەلام بۆ سەرور محەممەد سەڵی الله عەلەیهی و سەلەم قورئانێکم نارد، ئەتوو چەندت پێیە؟ ئامۆژگاریم لە بۆ هەموو کەسێک بە تایبەتی بە ڕاستی چینی گەنجان، ئامۆژگاری لە بۆ خۆم و ئەوجە لە بۆ هەموو ئەوانیش. حەقەتەن ئەو تەمەنەی کە خوای گەورە پێی بەخشین تەمەنێکی سنووردارە. لە لەحظەکان بەسەر ماندادێکەوە فەرمانێک دەردەکرێ و ئەو دڵەمان لە کارکردن دەوەستێت. ئیتر فرسەتە بەڕاست. ئەو تەمەنەمان پێویستە بە غەنیمە بزانین. باشترین شتیش کە ئێمە ئەو تەمەنەی لێ سەرف بکەین تاوەکو لە قیامەت لێی پەشیمان نەبینە، وەڵاهی قورئانی پیرۆزە. لۆ ئەوەی کەوا لە قیامەت سەرفراز بین لەگەڵ قورئانی پیرۆز بین، لۆ ئەوەی لە دنیا بەختەوەر بین لەگەڵ قورئانی پیرۆز بین. وەکو دەفەرمی ئیمام شافی ڕەحمەت خۆی، دنیا دەوێ لەگەڵ قورئان بە، قیامەت دەوێ لەگەڵ قورئان بە، دنیا و قیامەت دەوێ لەگەڵ قورئان بە. ئیتر ئامۆژگاری منە لە بۆ خۆم ئەو زەدواش لە هەمووان خوای گەورە هەمو لایەک تەوفیق. ئامادەکردنی ئەو هەدیانەی کەوا لە بۆ دەرچوان ئامادەکرایە لە ئەستۆیان گرت، خوای گەورە پاداشتیان بدات و بەرەکەت بخاتە ماڵیان. خوای گەورە هاتنتان بە ئەجر و پاداش و ڕەفعی دەرەجات لە بۆ ئەژمار بکا. ڕێوەلاتی پەروەردەی نووسینگە و هەروەها بەشی پەروەردەی منداڵ ئێستا لەوانێ بڵێت بۆ چ بچم، بۆ چ لەبەر بکەم؟ بەس دوایە خۆی کە قورئان ئێوە کرد لەگەڵی وەک بڵێ هەڵوەدا دەبێت و زیاتر دامە زۆر دەبێت لەبەری بکاتن. هەم ئەو مامۆستا بە ڕێزانش مامۆستای زۆر باشن، ئینشاءەڵا خوا پاداشتی بەخێریان بداتەوە. مامۆستاکانی زۆر قورئانیان لە خۆشەویست دەکەن و هەم قورئان خوێندن بە جەماعی ئەوە خێری زیاتری هەیە و بۆ قورئان لەبەرکردنیش باشترە. وەکو منافەسی لێدێ ساڵی 2008 ئەو کاتی هەفتانە ساڵانە مەسەلەن چار جوزئی لەبەر دەکەی، هەفتانە و ڕبعەکەمان لەبەر دەکرد و کاتەکانیشمان خاستە نەمر لە بۆ خۆم چکە ساحەب مندار بووم، دەبوایە کاتی تەرخان بکەم لە بۆ ئەوەی حیفزەکەی بکەم. عادەتەن بەیانیەکەی زوو یانیش پاش نیوەڕانەکان کە مندارەکان دەنووستن یان دەچوونە مەکتەب، من ئەو کاتانم دانابوو کەوا حیفزەکەی بکەم. هەفتانە یەک ڕۆژ دەچینە دەزگای واز بکەم حازر دەکرد.